خەڵاتی زۆی ژن پشگیرین لە پارچیدنی کوردستانی بۆ ڕژاوی کوردستانێ پوەندێمە هەروەها بەردەوام بن لەسەر خونی شەهیددا سەرەکووشی ڕەنی شەدا نوێنەرایەتی کنگێار خڵاتی ڕێزلێنانی پێشکەش بە ژنە سیاست مەدارەی کرد. پێشنی وەڕۆی ئەمڕۆ لە شاری سلمانی ڕۆزا حەسەن نوێنەری کۆنگێستار سعات هەفتار ئەندامی دەستەی کارگەریی نوێنەرایەتی کۆنگرێیسەر لە باشووری کوردستان، سەردانی مەکۆی بزودنەوەی گۆرانانیان کرد و خەڵاتی ڕێز لێنانی کۆنگێستاران پێشکەش بە سازە عبدوڵا، بەرپرسی ژوری پەیوەندیەکانی گۆرانان کرد لە پێێنناو ئەو خەبات و تێکۆشانەی کردویەتی بۆ پرسی ژنان دواتر لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا هەرێکەکە لە ڕۆزە حەسەن نونەری کۆنگرێستار، سازە عبدوڵله بەرپرسی ژووری پەیوەندەکانی گۆرانان پەیامیان بەو شێوەیە بوو بۆ باشترکردنی پەیوەندیەکانی ژنانی هەر چوارپارچەی کوردستان. څه دې سپاستکن بو پښو زکرني موږ نوې ګوران په تایبه شخصي هوالنجن ګوران د شخصي هوال سازا خان دا پښو زې امکرن لګل ګروپ کې جن هوالین خاباتین ان ګوران دا جدي ګرن او په تایبه شخصي شهید ری خان دا په اند کې خورت لەگەل ژنین باش شۆر دینابوو لەسەر ئەم پروۆژای خاستن جارێکی دیتریانی زیارەتی ڕەخستنی گۆران بکە، شخصی سازخانندا زۆر بە خۆشحایەوە ئێمە دانشێکی خۆمان کردوە بڕیارمانداکە پەیوەندەکانمان زیاتر لە جاران تونگتۆڵ بێ کاری هاوبەش وکاری بەردەوامم لەسەر دۆزی نەتەوەی و نیشتیمانی دواتر لەسەر دۆزی ژنبوونمان کەوا ژن لە هە چارپارچی کوردستانە ڕوبەڕوی جوارەها تونگۆتیژی وچە ساەوە ئەوانەی نەوەی و هەمووکو ژنیش ئەبێتەوە خەڵاتی کۆنگرسار بەهۆی ئەو خزمەت و تێکۆشانی پیشگەری پۆشنان ئەنجام درراوە، بەخشراوەتە کۆمییتەی شەهیددان، کەناڵی ژەنیوی، ڕەخراوی ژنانی ئازادی کوردستان ڕژاک، ڕەخراوی پەیوەندیەکانی ژنانی کورد ڕێپاک، ڕەخراوی مەزیە